بسم الله الرحمن الرحیم. گەلی خوشکۆ برایەت هێژا دەستگرتنە بەvê پەیوا تەوحیدێ پەیوا لا إله إلا الله ئەڤە ڕێکا قورتالبینێ و سەرکەفتنێ. ئەشعەسێ کوڕێ سالیمی خودێ تەعاڵە ژیا ڕازی بێت بێژتن شێخەکێش بنەمالە مالکێ کوڕێ کینانەی گوتە من پێغەمبەر دیت عليه الصلاة والسلام ئەتسیکا زیلمەجازێ ڕەتچوو سیکێک بی الوقت السر وقت جاهلیت الموسم حجت هات دیناتنه گلی خوشکو برا سیکه که قربالغ بی پیغمبر علیه الصلاة والسلام اف سیکه هنره تیرا شقت کرو چو و چد گود یا ایها الناس گلی خلکه قولوا لا اله الا الله تفلحوا بجن چه اله بحق نینن هجی پرستنه بن اجبلی خود تعالی انکو بجن لا اله الا الله تفلحوا هنده ئیفلەحێ سەرکەفتنێ و قورتالبینێ بینن. بفاید بێ حەدیسێ چنە گرنگیە بانگەوازیە بۆ تەوحیدێ دیارت کرد بۆ پەیوا لا إله إلا الله چەند گرنگە. پێغەمبەری عەلەیهی سەڵات وسەلام ناوبەینە هەمی تشتیدە بانگەوازیە وانا کرد بۆ بێ پەیوا هەنێ چونکی گرنگە. هەروەسا تەوحید ئەگەرێ قورتالبینێ و سەرکەفتنێ الدنيا وآخرته لهما پیغمبر يقول عليه الصلاة والسلام بيجن لا إله إلا الله هندي قرطال بن سركبن دي إفلحي بينن هين هروصا الرجدية پیغمبر عليه الصلاة والسلام بو بانجوازية توحيد ديارة كتاب حديثة هنه بو پیغمبر عليه الصلاة والسلام بشو وروش السفر والآمادة بينه السيك والمال والهرج حكي قرأ بالغ پیغمبر عليه الصلاة والسلام بانگەوازیە خەلکت کرد بۆ تەوحیدێ بۆ بێ پەیوا هەندە قەدر. هەروەسا تشتێکی باشە نەسیحەتکردنا خەلکی و ڕیژنیشاندانەوانە الوی جهێ خەلک لێ کۆمت بن وەکی سیکا وەکی هەر جهەکی دیە قەرەباڵغ بەلێ دەبێتە بشەهرەزایی و بنەرماتی بێ چەندێ مرۆڤ بکەتە. رب العالمین مەبکتە خزمەتکارێ ئەبێ پەیوا هەنێ و مەشوان کەسە حەساب بکەتە اوه اف پەیوا هەنێش دلگوتین و کار پێکردین دا کل دنیای و آخرەتێژێک ئەم ئیفلەحێ قورتالبینێ و سەرکەتنێ بینن. والسلام عليكم ورحمة الله وبركاته.